دەکەن سڵاوتان لێبێت بەرنامەی هەنگاو بۆ ئەم جارەش تیشک دەخاتە سەر ئەو کێشە و گرفتانەی کە لە ناو سیتیەکاندا تا ئێستا بەبێ چارەسەرکردن ماونەتەوە و کۆمەڵێک گرفت هەیە کە کەم و کوڕی ناو سیتیەکان دەخاتە ڕوو و لە ئێستایا ئەمانەوێت بچینە لای هاوڵاتیان و لە هەمان کاتا ئەو کەسانەی کە نزیکن لە پڕۆژەی سیتیەکانەوە لەگەڵم بن. بەڕێزت وەکو هاوڵاتێک کە لە یەکێک لە سیتیەکانی شاری سلێمانی نیشتەجێیت لینکێکی ڕاستەوخۆتان هەیە لەگەڵ شوێنێکا کە پێی بوترێت نزیک بێت لە حکوومەتی هەرێمی کوردستانەوانێ تاکو ئەم گرفتانەی هاوڵاتیان لە ناو شوقەکانە چارەسەر بکات؟ بە نیسبەت سوالەکەی جەنابتەوە بۆ بوونی هەر کێشەیەک ڕاستیەکەی هیچ لایەنێکی پەیوەندیدار نییە کە ئێمە بە شێوەیەکی موباشیر بچین سکاڵای خۆمانی تێبگەیەنین. ئەگەر ڕووبەڕووی کێشەیەک بینەوانیە زیاتر موئەسەسەیەک، دامەزراوەیەک نییە ئێمە بە direct ی بچین بۆ لای. مەجبورین یا لەگەڵ با بڵێین دراوسێکە خۆمان قسە بکەین بە شێوەیەک کە بتوانین ئەگەر بتوانین موشکیلەکە حەل کەین یان بچین بۆ کۆمپانیای خزمەت گوزاریەکە ئەگینا وەکو ئەوەی کە بڵێ حکومەت موئەسەسەیەکی داناوە بۆ با بڵێین بەدواداچوونی کێشەی هاوڵاتیان لەم کۆمەڵگا نیشتەجێبوونانە بە هیچ شێوەیەک وجودی نییە و پێم وایە ئەوە خاڵێکە کە ئەبێ چارەسەر بکرێت چکە تۆ بتەوێ نەتەوێ لەم کۆمەڵگانە کۆمەڵێک شوقەی زۆر هەیە هاوڵاتی زۆری لێ و ئەم کۆمەڵگایانە بەرەو فراوانبوونیش ڕوا لەبەر خزمەت گوزاریەکانی لەبەرەو بتێ نەتێ کێشا بێ بەڵام وەکو ئەوەی کە حکومەت لێمان پرسێتەوە چ مشکلێتان هەیە چیتان نییە بە دواداچوون هەبێ بە هیچ شێوەیەک شتی وا نییە. من نزیکەی تقریبا زیاد لە 9 ساڵە بێ لێرەم پێش تقریبا ساڵ بۆ دوو ساڵێک بە پێ و ڕێککەوتنی ئێمە لەگەڵ کۆمپانیاکە هەمان بوو وەکو لە ڕاحی خزمەتگوزاریەوە ڕێک پێ بوو پاش فترێک ئاستی هاتە خوار وەکو وەکو مەسەن مەسلی باخ و ئەمانە بەڵام پاش فترێکی تر کە کۆمپانیەکی تر هادوەری گرت بەڕاستی من لێرە حەز زۆرم پێ خۆشە سپاسیان بکەم لەبەری کە جێ دەستیان بە بە تەواتی دیارە لێرە خۆشتان توان ڕووکەشی شوێنەکان بکەن بەلای ئێمە زیاتر حەدیقەوانە زۆر زۆر گرنگە و خاصە ژینگە تۆ مناڵە دێ کەسی یا خۆت شوقەیە تۆ لە شوقەیەکە ناڕەحەتی بیتە خوارەوە کایتە خوارەوە شوێنی چێ بێت جوانت دەبێت ئیسراحەتی تیاکی من لەو ناحیەوە زۆر زۆر سپاسیانەکەم جێدەستیان دیارە هیچ کێشەیەکمان نییە لەگەڵیانە. سەبارەت بە ئێرە کە من باسی ئێراکەم کە کورستی دووە تر لەوانەیە خەڵکیش باشتر بزانێت لە چ لەلایەن چ کۆمپانیایەکەوە کراوە ئیتر ئەوە لە بینی حکوومەتدا تەمان بە نسبەت خزمەتگوزارێکەوە خزمەتگوزارێتەکان هیچ تەواو نییە بوون بە نسبەت بوو ئەمە ئێستا بواە باخوشت وایە مزگەوت بواە ڕەوزە بواە یان هیچ نەبێ باخێک وایە بۆ یاریکردنی مناڵان بەڵام سەیرەکە وەختا فەرموو هەراڵی چۆڕەواڵ نییە. تا ئێستا حکومەت نەیتوانیوە خزمەتگوزاری پڕۆژە نیشتەجێییەکان بەپێی تەندەرین ڕێکبخات بۆ ئەوەی پێشبڕکێیەک دروست ببێت لە نێوان کۆمپانیاکاندا کە بە نرخێکی گونجاو و ئاستێکی باش خزمەتگوزارەکان پێشکەش بکرێت. هەڵبەتە پرۆژەی نیشتەجێبوون یەکێکە لە سێکتەر بەشێکە لە سێکتەری خزمەتگوزاری کە لەلایەن لە 14 سێکتەرەکەی وەبەرهێنان کە دەکرێت واتە بۆ خۆی سێکتەرێک نییە تایبەت بە نیشتەجێبوون لەلایەن ئێمەوە بەڵام ئەوەی کە ئێمەی وا لێ کردووە کە کار لە نیشتەجێبوونا بکەین ئەویش ئەو ئەزمە ئەو قەیرانە نیشتەجێبوونەی کە لە هەرێمی کوردستانە هەبوو و حکوومەتەکانی پێشوو دروستی کردبوو و زەرفێکی تایبەت لە ساڵەکانی پێشوودا بۆیە ئێمە لە 2000 و دوای ئەوەی یاسای برێنان ژمارە چواری 2006 دەرچوو کار بۆ کرا کە نیشتەجێبوون بۆ خەڵکی کەم دەرامەت بکرێ و لێرەشە کار بە شێوەی سندوقی نیشتەجێبوون واتە حکوومەت پاڵپشت بوو بۆ هەنێ لە خەڵکەکان بۆی بتوانن یەکەی نیشتەجێبوون. بۆیان بکرێت. هەڵبەتە لەگەڵ ئەوەشا کۆمەڵێک پرۆژەی کە مۆڵەت درا بۆ مەرج و ڕێنمایانە و یاسایی کە ئێمە هەمانە ئەویش بریتە لەوەی ئەو پرۆژە نیشتەجێبوونانە کە پێشکەش ئەکرا لەلایەن ئێمەوە دراسی کامل و متەکامل ئەکرێ لە ڕووی پێکهاتە و پێویستیەکانی لە خزمەتگوزاریە گشتیەکان و لە خزمەتگوزاریە بنەڕەتیەکان کە پێویستن بۆ خەڵکی و لەو پێویستیانەی تر کە پێویستن بۆ ناو پرۆژەکە لە بازرگانی و لەو بابەتانە چی پێویستەکە دوای ئەمە ئەمە دراستێکی متەکامل ئەکرێ و زەوی پرۆژەکە دیاریەکرێ و لایەنی پەیوەندیدار داوای زەوی ئەکرێ زەوی دوای دابینکردنی زەوی دوو جار ڕای لایەنە پەیوەندیدارەکان وەرەگیرێ لە کارەبا و ئاو و لە با بڵێن شارەوانی و لە ئەوانە بۆ ئەوەی بتوانرێ یەکەم دڵتەمین بی کە هیچ شتێک لەو بابەتان ئەو زوێ ناکەوێتە ناو محەڕەماتی ئیشی ئەوانەوە یا هەر بابەتێکی تیا نییە کە سبەی ڕۆژ بێ بە کێشە بۆ پرۆژەکان دووەم لە ڕوویەوە کە ئەبێ ئەو خزمەتگوزاریانە لە دوای ئەوەی پرۆژەکە تەواوە بێت تا سنووری پرۆژەکە بە پێی یاسای وەبەرهێنان لەسەر دامودەزگاکانی حکومەت ئەبێت جێبەجێی بکەن. دیارە پرۆژە لە دوای مۆڵەت و دوای ئەوەی کە site plan و هەموو بابەتێکی تەواو ئەکرێ و مۆڵەت وەرەگرێت دەستەکە بەکارکردن و لە ماوەی کاری خۆیە گرێبەستێکی تایبەت هەیە لە نێوان ئێمە و وەبەرهێنەر و گرێبەستێک هەیە کە لە نێوان وەبەرهێنەر و کڕیارە لە ئەوەی کە ئێمە اعتما دەکەینە سەری و لە هەردموو شوێنێکایەت ئەو دەرخستە و دیزاینەیە کە لای ئێمە پەسەند کراوە مۆر و ئیمزای ئێمەی پێوەیە و لە گرێبەستەکەیشا ئێمە ئاماژەی پێین هەر بابەتێکی تر بێجگە لەوە جێی اعتباری ئێمە نییە واتە هیچ پەیوەندیکی بە ئێمەوە نییە گەر لە ئێمەش لە کاتی وەرگرتنی پرۆژەکەیە هیچ قوڵ ناکرێ یەک زەڕە لە هیچ بابەتێک لەوەی کە لە bill of quantity واتە دەرخستەی پرۆژەکەدا هاتووە لەس detail ە واتە لە دیزین و نەخشە و دیزینەکە هاتووە پاش تەواوبوونی پرۆژە و ڕادەستکردنی بۆ دەستی خەڵکی بە پێی ئەو گرێبەستی کە لە نێوان وەبەرهێنەر و ئەوانەوە لەلایەن ئێمەوە مۆر کراوە لە دوای ئەوە ئیتر ئەرکی لایەنە پەیوەندیدارەکان دەست پێەکا کە واتە هەر وەکو ئەبێ مەفروزە لەسەریان لایەنە پەیوەندیدارەکان مامەڵە لەگەڵ ئەو گەڕەکانە و ئەو سیتیانەی ئێمە وەکو هەمان گەڕەکەکانی تری شار بکەن لە ڕووی ئاوە لە ڕووی کارەبا لە ڕووی مۆلیدە لە ڕووی هەر بابەتێکی تر. کێشانە چین یاخود ئەو بابەتێک تیشک خەینە سەر ئەوەی کە ئەو گرفتانە چین کە لە ناو سیتیەکانان بە تەواوەتی ڕووبەڕووی ئێوە ئەبێتەوە؟ خۆی دوو جۆر گرفت هەیە گرفتێکیان بریتییە لەوەی ئیلتیزام نەکردنە بە گرێبەستەکەوە لە هەردوولا ئێوە زانن ئێمە لە ساڵی 2014 تووشی کۆمەڵێک گرفت و کێشە بووین کە شەڕی داعش یەکەمیان بوو قەیرانی دارایی دووەمیان بوو، کێشەی نێوان حکوومەتی مەرکەزی و هەرێمی کوردستان یەکێک تر لە کێشەکان بوو، ئەمانە هەمووی بوون بە هۆکارێک کە نە کڕیار ئیلتیزام بکا بە عەقدەکەیەوە و نە وەبەرهێنەریش بتوانێت لەو ماوە قیاسیە پرۆژەکە تەواو بکا. تەبعەن ئەمە گرفتێکی زۆری دروست کرد، گرفتێکی زۆر. سەرەڕای لە گرفتەکانی یعنی یەکێ لە گرفتە گەورەکانی تریش بێجگە لە ئەمە ئەوەیە لایەنە پەیوەندیدارەکان نەیانتوانی هەڵسن بە کارەکانی خۆیان، ئەو پرۆژانەی کە لەسەر حکومەت بوو خزمەتگوزارەکانی وەکو خوێندنگا و بنکەی تەندروستی و دایەنگە و باخچەی ساوایان ئەمە دروست نەکرا ئەمە گرفتێکی کەی نایەوە بۆ پرۆژەکان ئینجا کە خەڵکیش قستی نەیە پرۆژەکان دواکەوت خەڵکیش توانای دارایی باش نەبوو نەیتوانی قستی یەکەکان با وەبەرهێنەرەکەش دواکەوت لە پرۆژەکان ئەمانە هەمووی بوون بە کێشەی گەورە و ئەم کێشانە ئەوەی خستەوە کە وەکو تۆڵی گرفتێک لە پرۆژەکانە دروست بوو لە نێوان وەبەرهێنەر و لە نێوان کڕیاری پرۆژەکەیە نەیتوانیوە هیچ کامیان نیانتوانیوە ئیلتیزام بکەن بە ماوەی محددەوە کە لە نێوان گرێبەستەکە هاتووە هەرچەند ئێمە بڕیاریشمان هەیە توانین پشتگیری هەم هەر لایەک بکەین کە کە التزام نەکا بە گرێبەستەکەوە چکۆم العقد شریعة المتعاقدین واتا توانی لە پێی ئەو گرێبەستی کە لە نێوانایە هەر لایەنێک بەشخوراو بێ کاری دادگایی بۆ بکەین و بتوانین سکاڵاکەی لەسەر سکاڵی کاری بۆ بکەین. بەڵام ئەکرێت ئێمە بڵێن هەر لایەنێک بەشخوراو بێت ڕێی یاسایی بگرین جا کەوابێت لایەکی ئەم خەڵکە کە ئێستا گلی و کازندایە ئەخر نییە بەو جۆرەیە بەو ژمارەیە من باسێک بۆ جەنابت بکەم بەپێی. مواسەفاتی هەندسیش بێ گەر نزیکەی 47 هەزارەکەی نیشتەجێ بوونا کردبێ نزیکەی 3 هەزار یەکە ئەبێ کێشەی هەبێ بە یاسا خۆ تۆ نابێ هیچ پرۆژەیەک perfect بێ و هیچ کارێک مشکلێکی تیا نەبێ من مهندسێکم 31 ساڵە مهندسم 15 ساڵی جزمم لە پێیا بوو لەسەر کار بووم بەڵام وڵای ئێسش کە پرۆژە بکەم هەر گرفت و کێشەم هەرە بێ ڕاستە بەڵام ئەمە بۆ خاڵە بچووکەکان نەتوانین بگەڕێنەوە بەڵام ئەوەی کە زۆر سەرنجی خەڵکی ڕاکێشاوە خەڵک گلەی و گازندەی هەیە تا ئێستا بۆ نمونە ئەو یەکانی کە نیشتەجێبوونی خەڵکی تایە کەم و کوڕی زۆر زۆر زۆرە لە ڕووی سەوزاییەوە لە ڕووی قوتابخانەوە تا ئێستا ینی ئەوە چەندین ساڵە ئێمە ڕاستە لە قەیرانین و شەڕی داعشیش بەرەو کۆتایی ڕۆشتووە تاکەی ینی ئەم گرفتانە هەر بەردەوامیان هەبێت؟ من جارێکی تریش ئەیڵێمەوە ئەڵێم ئەو التزاماتەنی کە لەسەر حکوومەت بوو حکوومەتیش نەیتوانی ئێمە کۆمەڵی پرۆژەمان بە ڕێنمایی 92 94 مۆڵەت دا کە 24 پرۆژە بن و ئەوە پارەی سەوزایی و خوێندنگا و بنکەی تەندروستی و ئەو بابەتانەمان خستە سەر هاوڵاتی خۆی ئەوانە جێبەجێ کران و پرۆژەکان و خزمەتگوزاریەکانیش جێبەجێ کران بەڵام لە هەندێک بەڵام لەوانی تر حکومت هەتا ئێستاشی لەگەڵا بێ نەیتوانیوە چون قەیرانی دارەکە بەردەوامە تا ئێستاشی لەگەڵا بێ نەیتوانیوە حکوومەت بەڕاستی التزام کا بە جێبەجێکردنی ئەو خزمەتگوزاریانەوە بۆ ئەو پرۆژانە. ئێمە توانین لێرە بڵێین کە حکومەت خەمساردیەکی تەواوی پێوە دیارە. مەسەلە خەمساردی نییە، مەسەلە بوونی پارەیە، بوونی بودجەیە. حکومەت خۆی ئیعلانی ئەوەی کردووە کە قەیرانی دارایی هەیە. بەڵام لە کاتێکدا پارەی وەرگرتووە لە خەڵک لێرەیە. مەبەست وەبەرهێنەرە؟ وەبەرهێنەر ئەخر پارەی ئەو ئەوانەی کە بۆی وازحی کەم لەسەر جەنابت ئێمە جۆر چەند جۆرێک خزمەتگوزاریمان هەیە جۆرێکیان بنەڕەتیە بریتە لە ئاو کارەبا ئاوەڕۆ شەقام شۆستە ئەمە لابود هەموو وەبەرهێنەری ئەبێ جێبەجێی کار لەگەڵ یەکەی نیشتەجێبوونەکەیە دووەم جۆرێکی کەمان هەیە کە خوێندنگا و بنکەی تەندروستی و دایانگا و ئەو بابەتانەیە ئەمە دوو جۆرن جۆرێکیان ئەوانەی سندوقی نیشتەجێبوونن یا کۆمەڵی پرۆژەی کۆنمان هەیە حکومەت خستوێتە سەر ئەستۆی خۆی بەڵام هەتا ئێستا نەیتوانیوە جێبەجێی بکا. کەواتە کەمتەرخەمیەکە ئەتوانین بڵێین لە حکومەتەوە. کەمتەرخەمی نییە، نەبوونی بودجەیە، نەبوونی پارەیە، مشکلەیەکی قەیرانی داراییە کە هەیەتی. ئەوانەشی کە توانیمان بە ڕێنمایی 92 94 خستمانە سەر بەشدار بوو هاوڵاتیان جێبەجێ کران و پرۆژەکانی سەر خەڵکی تایە و هەش یعنی هیچ کێشەیەکی وان نییە. خزمەتگوزاری کە هەیە کە کێشەی خەڵکە ئێستا ئەوەیە کاتی خۆشی هەمان ینی بەپی یاسای وەبەرهێنان گەیاندنی خزمەتگوزاری تا سنووری پرۆژە لە ئەستۆی دام و دەستگاکانی حکوومەتە بەپی یاسا واتە ئەبێ کارەوە بگەینتە سەر حدودی پرۆژەکە ئاو بگەینەوانە بەڵام لایەنە پەنجەکان ناتوانن ئەم التزامە بکەن هەرچەند ئێمە هەڵساینی شتێکی کەمان دۆزیەوە کە ئەنجومەنی باڵای وەبەرهێنان دوو بڕیاری دەرکردو بڕیاری 130 و 215 کە ئەم دوو بڕیارە ڕێگا ئەیەن وەبەرهێنەر بە دەفعی ئاجل واتە پرۆژەکە تەنفیز بکە بۆ چەندەها ساڵی تر نازانن کێ بێ پارەکەی بەنەوە. ئێمە لە هەوڵی ئەوەین ئێمنی پر بەردەوام بین لە پرۆژەی نیشتەجێبوون بۆ خەڵکی بەڵام بە مەرج و ڕێنمایەکی تایبەت کە نرخ دیاری بکرێ کە ماوەی قیستەکان دیاری بکرێ کە لایەنی سەرپەرشتیار ئێمە من ئەلێرەوە ئەیڵێم وەزارەتێک ناوی وەزارەتی ئاوەدانکردنەوە نیشتەجێبوون کاری سەرپەرشتیکردن و ژمارەیەکی یەجگار زۆر ئەندازیاری لەبەردەستایە ئەکرێت لە لای ئەوانەوە سەرپەرشتی بکرێ یا ڕێگای کە هەیە بۆ سەرپەرشتیکردن کە لە هەموو دنیاە ئەکرێت ئەویش بەو شێوازەی کە سەرپەرشتی لایەنێکی پەیوەندیدار دائەنرێ بۆ هەر پرۆژەیەک کە لەگەڵ وەزارەتی پەیوەندیدارە و ئەندازیارەکان شێوەیەک هەیە کە هاتووە لە ناو الشروط والمواصفات المقاولات الهندسية خۆی هاتووە دیاری کردووە کێ سەرپەرشتێک ئەوە شێوەی سەرپەرشتیکردنەکەی و چۆن ئەکرێت یعنی ئەمە خۆ وە نەبێ شتێکی تازە بێ ئەکرێ ئێمە داهێنانشی تیا بکەینەوە تا بڕا خەڵک بەرەو پێش بچێ بۆ ئێمە لە ئێستاە ئەگەر وە لە داهاتووە کاری نیشتەجێبوون بکەین هەڵبەتە بە ڕێنمایکی تایبەت و بە ئسلوبێکی تازە و بە شێوازێک کە لە بەڕاستی لە ئەوەڵەوە لە سەرەتایی دەست بەکاربوونی پرۆژەکەوە دیاری بکرێ و کاری تیا بکرێ نەک پرۆژەکە تەواو بێ کارەبا بڵێ کارەبام نییە وەکو چۆن ئێستا پرۆژەمان هەیە ڕەزامەندی بدایەتیشی هەیە لەلایەن ئاو کارەبا بەڵام ئێستا ئەڵێن ئاومان نێنە کارەبا زۆر ڕاست. و هاوڵاتی داماویش هەرچی پارەی هەیە بووە لە خانوویەک یا لە شوقەیەکە یاوێتی بەوە ئێستا بچێتە ناوێک بکرێت چی نەبێت بەڵام تۆ پێڵێ کارەبا ئاوم نییە ناکرێ ئێمە بەم شێوازە مامەڵە لەگەڵ پرۆژەیا بکەین ئەکرێت ئەوڵەوە لایەنە پەیوەندیدارەکان هەمومان خەمیخمان خەمی خەڵک یان پرۆژە مەکەن یان یان بانیکەین لە ناو قسەی جەنابەت منیش لەگەڵتان ئێمە کاتی خۆشی پلانی ستراتیجیمان دانا پلانی ستراتیجی کاتێ تۆ بۆ ئەوەی نیشتەجێبوون بکەی بۆ خەڵکی ئەبێت تۆ لە پێشەوە هەموو بابەتەکان بۆ فەراهەم کردوی ئینجا دەست پێ بکەیت ینی ئەمە یاسایە و نیشتەجێبوون یەکێ لە کایە گرنگەکانی ژیانی هاوڵاتیە خەڵک لە هەموو دنیاە سەکەن نیشتەجێبوون ئەساسی ماڵی هەر کەسێکی من و تۆ ئەوەیە. بێگومان ئەتوانین بڵێین سەکەن ئەوەیە کامان پارێزێت لە گەرما و سەرمای زستان و و تایبەتمەندی چاک لێرەدا ئەشارێتەوە. ئێمەی موهەندیس ئەڵێین ئەڵێین ئەو خەڵک دکتۆر دکتۆری کەسێکە ئەو کەسە دڵێکی هەیە دڵێکی هەیە ئێمەی مهندس ئەڵێین شوێنی نیشتەجێبوون ئێمە دکتۆری وەکو مهندس ئێمە دکتۆری بینایەکین ئەو بینایش دڵێکی تایە کە ئەو خێزانەیە من ئەمە یاسای منە بۆ واتە خێزان دڵی ئەو جسمەیە کە بیناکەیە تیا ئەژی بۆیە هەر خانوویەک ئەگەر وەری بگری هەر بۆ ڕاگەیاندنیش خۆشە قسجاری وایە لەو قسانەشا بکەین ئەویش بریتە لەوەی هەر خانوویەک بە چۆڵی زوو بەرەو خراپیەچێ بەڵام هەر خانووی ماڵی تیا بێ دایمە گەشە و جوانە بێ دایمە گەشە و جوان. پێویستە لە سەرجەم کۆگاکاندا ئەنجومەنێکی چالاک و هەڵبژێردراو هەبێت کە لە نزیکەوە ئاگاداری کێشە و گرفتەکان ببێت و لە هەمان کاتا چارەسەرێک بێت بۆ گرفت و کێشەکان. ئەم پرۆژەیە کۆمەڵێک بڵین کەموکوڕی تیا بەدی دەکرێت و لە ئێستا ئەمەوێت باس لەوە بکەم بۆچی پرۆژەکان لە کاتێکا کە ڕکلامیان بۆ دەکرێت باس لەوە ئەکەن کە ئەم پرۆژانە بۆ نمونە قوتابخانەی تایە مزگەوتی تایە دایەنگەی تایە حەزانەی تایە لە هەمان کاتە کۆمەڵێک تایبەتمەندی تری تیا کە بڵین پەیوەستە بە هاوڵاتیانەوەێ بەڵام کاتێک کە ئێمە سەردانی پرۆژەکەمان کرد بەڕاستی تەواو تەواو پراوێز خراوە لە هەمان کاتدا هیچ ئەو شتانەی تیانە کە لە کاتێکا ئێمە ئەبینین کە ڕکلامیان بۆ دەکرێت و بە تایبەتیش لە ڕووی ژینگەوانێ ئەبینین هیچ جۆرە ژینگەیەکی تەواوی تیانە یاخود باخچەیەک نبینین لێرە ئەما گەڕێتەوە بۆچی بەڕێزتان وەکەوەی کە مختاری ئێرە. سەرەتا بەخێرهاتنتان ئەکەم سوپاس بۆ بەسەرکردنەوەکەتان بە نسبەت ئەم پرۆژەیەوە من تەنها ئەم پرۆژەیەم لا نییە پرۆژەی کورستی یەک و دوو من دیستی و لوبنانستی و سایبستیشم لایە ئەم گەڕەکانش هەر لە لای منە و من مختاری ئەو سنوورم بەعام ئەم کێشە و گرفتانە تەنها لە کورستیانە بەداخەوە لە ئەم هەرێمەی ئێمەیە لە هەموو ستیەکانا هەیە و بە تایبەتیش لەم ستیانەی کە پێشەکیەکی کەم و بە کولفەیەکی کەم کراونەتەوە بەداخەوە کاتێک کە خەڵک بەشداری ئەم پڕۆژانەکە کۆمەڵێ خاڵی جوان تایە نووسراوە بە تایبەتی لە ڕووی باخچەوە داینگەوە مزگەوتەوە مەکتەبەوە پێداویستە سەتایەکانی ژیانی هەموو ئینسانێک لەم پرۆژانە هەیە لە عەقدەکە هەیە بەڵام کەیتە سەر واقع وانییە ئەمەشی هەموو یەگەڕێتەوە بۆ بێ پلانی حکومەت لەبەرەوەی چاودێرێکی تەواو نییە بەسەر ئەم پرۆژانەوە ئەگەر چاودێرێکی تەواو بواە ئەم پرۆژانەش ئاوا بە کەم کورتی بەجێ ناهێڵدران و بە تایبەتی کورسی یەک و دوو کاتێک کە خەڵکەکەی بەشداری کردووە و ئەم شوقانەی وەرگرتووە ئەبوایە مەکتەبی تیابواە باخچەی تیابوایە، یاریگای تیابوایە، مزگەوتی تیابوایە، بنکەی تەندروستی تیابوایە، بنکەی پۆلیس و ئاسایشی تیابوایە، بەداخەوە هیچ کام لەمانەی تیا نیە تەنها یەک بنکەی تەندروستی تیایە ئەویش کەم و کورتی زۆر زۆرە. ڕاستە. کەواتە ئێوە وەکو خۆتان بڵێن پێشنیارتان کردو بۆ حکومەت یان بۆ پەرلەمان یان بۆ شوێنی کە ئەو شوێنانەی کە بڵێن ئیتجاکانە گەڕێتەوە بۆ ئێرە کە بەرپرسی ئەم شوێنەکە کەنەوە بە ناوی سیتیەکەوانە ئەم هەموو کەم و کوڕێتە هیچ بەڵێ بەتەکیید ئێمە من خۆم لە 2013 کە مختاری ئەم ستیانم تەسەورەکەی ئەمە نەچووم لە درگای لایەنە پەیوەندیدارەکانمەوە تەواو ڕەزام قورس بووە. هیچ وەڵامێک نییە؟ هیچ وەڵامێکیش نییە. یعنی خەڵک تاکەی ئاوا بژی. سەیرەکەی پێداویستی زۆر زۆر سەتایی ئێستا خەڵک بێ ئاوە ئاوە کڕێ. ڕاستە لە گەرما مشکیلە لە شەبەکەی ئاوەکە ئەڵێن کاکە خەریتەکەمان بەرێ با هەڵی نەبزای مشکیلەی ئەم ئاوە لە کوێیە تەنانەت پێمان ڕاوە نابین خەریتەکەشمان بێنێ شەبەکەی ئاوەکە چاکرێ. باشە کەواتە تا کەی ئەمە بەردەوامە بێت لە کاتێکا ئێستا وەرزی هاوین و جەو گەرمە بەڕاستی خەڵک پێویستی بە ئاوە خەڵک پێویستی تەنانەت بە سەوزایەک ئەو دەشتا بینم من لێرەیە کە ئێستا هەیە پێم وابێت ئەوە ئەبواە بەڵێ ئەمەی پشتی من کە ئەیبینن ئەمە ئەبواە سە باخچە بووە بکرایە بە باخچە بەڵام بەداخەوە ئەوە تا خەڵک ویستی خۆی بیکا بە باخ ئێمە نەمانهێشت لەبەرئەوەی وتمانەوێ بە زیادەڕەوی هەر کەسە بەشی خۆی داگیرەکا ئێمە نەمانهێشت بەڵام ئەبێ حکومەتیش ئاورێک لەم خەڵکە باتەوە خەڵکیش پێویستی بە سەوزایە خەڵکیش مناڵی هەیەتە دەرەوە خەڵکیش پێویستی بە نی بەڕاستی بە ئەو پێداویستیە سەرەتایانە هەیە. ئەوەنەی کە من ئەزانم بڕە پارەیەک ئەدرێت بە خزمەتگوزاری. بە تەئکید خۆ ئەم پڕۆژەیە ئەم پڕۆژەیە تۆ پێنج دەفتەرەی لە هەموو یەکەیەک وەرگرتووە ئەم پێنج دەفتەرە لە پای چییە یعنی لە پای خزمەتگوزاریەکانیشە تەنها بۆ ئەوە نییە تۆ شوقەیەکت داوەتێ تا ئێستەش نەوکردووە بە ناویەوە خۆ ئەبێ یعنی خۆ بێ حکومەت لێپرسینەوە لەم کۆمپانیایانە بکە ڕاستە. تۆ پڕۆژەیەگەی بە یەکێک جێبەجێیەکە خۆ تەنها ئەوە نییە شوقەکە تەواو کات و تەسلیمی کات ئەی نابێت تۆ سەیر بکەی بزانی خزمەتگوزاریەکانی بە کوێ گەشتووە بەداخەوە ئێمە نە پەڕلەمانمان پەڕلەمانە، نە حکومەتمان حکومەتە، نە چاودێرێکی باشمان هەیە بەسەر ئەم کۆمپانیایانەوە کە هەموو بە بە قوتی خەڵک پێگەشتوون. ڕاستە. نازانم ئەم پارەیە بۆ کوێ ئەچێ، چی لێ ئەکەن، ئاوڕێک لەم خەڵکە نایەنەوە. لە کاتێک ئێستا بینم پاسکیل لێرەوە ڕۆکە مناڵە لە هەمان کاتیشا بە هەمان ئیتیجا سەیارەیەت. بەڵێ. لێرە هیچ ئەوەش نەکراوە کە شوێنێک جادەیەک بۆ پاسکیلی مناڵ هیچ هیچ یعنی هیچ پێداویستێکی سەتایی نییە و ضرورە ئەبواە ئێستا ئێمە جادێکی تایبەتمان بە پاسکیل هەبواە لەم ستیانەیە ڕاست بەڵام نییە ڕاست بۆ نییە لەبەرەوەی لێپرسینەوە نییە هەر کەس خۆی حکومەتێکە بەداخەوە. بەداخەوە کەواتە ئەگەر لە بەرنامەی هەنگاوە چ پێشنیارێکت هەیە هەم بۆ لایەنی پەیوەندیدار و هەمیش بۆ ئەو کەسانەی کە ئەم پڕۆژانە ئەگرنە بەردەست بە تەواوەتی بەپێی ئەو خەریتەی کە هەیە شتەکانی تیا جێبەجێ بکرێن؟ من پەیامێکم هەیە بۆ حکومەتی هەرێمی کوردستان لە ئەمڕۆ بەدواوە تا ئێستا چاودێرێکی وەهامان نەبووە لە ئەمڕۆ بەدواوە تۆ پڕۆژە ئەی بە یەکێک چاودێرێکی ورد بەدانێ بەسەریەوە بزانە ئاخۆ تا چەند ئەو پڕۆژانەی کە لە لە عەقدەکە هەیە جێبەجێ کراوە. یانی ئەگەر ئەگەر چاودێرێک نەبێ بەسەر ئەم خەڵکەوە پەڕلەمان نەیەتە سەر خەت لەسەر ئەم پڕۆژانە کە ئەکرێتەوە بە کەم و کورتی بەجێڵدرێ قەت چاک نابێت. کەواتە ئەوەی ئەمانەوێت بیڵێن لێرە ئەوەیە کە چاودێرێکی ورد نییە بە تەواوی پرۆژەکانەوە ئەو سیتیانی کە دروست دەکرێت بە تایبەتی بۆ نمونە ئەم سیتیانەی کە ئێستا دوورە شارن زۆر گرنگە بنکەی تەندروستی تابێ زۆر گرنگە قوتابخانە و ڕەوزە و دایەنگە و قوتابخانە لە 2010 قوتابخانەیەک هەیکەلەکەی کراوە وەڵاهی نازانم بەڵام کوێ نەچووین خەڵکی مەنتیقەکە خۆی ئاگادارە کە ئێمە چەنەها جار داواکاریمان لەسەر مەکتەبە دووبارە بەرز کردوێتەوە هیچمان بۆ نەکراوە نایەنە سەرخەت مناڵی ئێستا چەند مناڵی ئەم ستیانە ئێستا چن لە کوێ ئەخوێنن لە قوتابخانەی سووریەکان لە کابینەکان لە چوارخۆی ئاخوێنن لەبەرەوەی لێرە قوتابخانەیەکی لێ نییە خەڵکیش مەجبورە ینی مستەقبلی مناڵەکەی فەوتێ مەجبورە لە هەر شوێنێک بێ داینێ. لە ڕاستیا ئەو مشکلانەی کە لای ئێمە بە دەرەجەی یەک ئەتوانم باسی بکەم ئێمە مشکلی ئاومان هەیە مشکلی ئاو بە دەرەجە یەک هەم بۆ خواردنەوە و زایدن بۆ باخەکانمان ئێمە لێرە یەک بیر دوو بیرمان هەیە بیرێک تایبەتە بە ئاو خواردنەوە دایم لەسەر خەزانی ئاوەکەمانە بەش ناکە لە ئێستادا من حالیەن ئەم دەقێت بە تەنکەر ئاو کڕم بۆ خواردنەوە بۆ دیلانسی. لە سەرەتاوە گرفت بووە بە حوکمی خەزانێک هەبووە 300 مەتر مکعب بوو ئێستا ئێمە هەستاوین بە دروستکردنی خەزانێکی تر ئێستا لەم کاتەدا 600 مەتر مکعبمان هەیە باشە باوەڕکە ڕۆژ ناڕۆژێک ئاومانە دەنێ. ڕۆژناڕۆژێک جاری وا بوو بەڵێ بەڵێ حکومەت دەڵێم ڕۆژناڕۆژێک ئاومانە دەنێ لەم حاڵەتەیە ڕۆژناڕۆژەکە ئێمە ئەو ڕۆژی کە ئاومانە دەنێ بەش ئەکات تا تا ئێوارە ئەوە ئەڕوات بۆ بەیانەکەی تا دەوروبەری سعات دەوانە بەشەکە ئیتر ئەبێ ئێمە بکەوینە سەر ئەوەی ئاو بکڕین ئایا پیایکەین لە هەر شوێنە بێت بیریش بە مستەمەڕی دایم لەسەرێتی بیری ئینتیوازی ئەوە نەبێ بڵێ ئیهمال کرابێت لە ڕووی ئەوەی یان بیر ئیش نەکایە حاڵەتێ سەرڕای ئەوە باوەڕکە تا ئەم دەقەیە ناتوانم ڕێژەکەت پێ بڵێم بە دەقی چکە هەیە لێرە بەڵام بەردەوام من لە ئاو کڕینە خاستن ئەو سێ مانگەی هاوین هەموو ساڵ ئەم مشکیلە ئەومانەیە ئەمە وەکو ئاو بۆ ئاوی خواردنەوە وەکو باخ و سەوزایی بەڕاستی مستەمڕ ئێمە مشکیلەمان لەسەر لەگەڵ یەکەم شت خاکەکەی ئێرە شوێنێکی یعنی بەڕاستی ئەگەر هەر دوایی خۆتان دیقەت بن گڵەکەی باش نییە گڵی ئێرەش ئێمە لە سەدا لە سەتا تقریبان 33 سەوزایی ئێرە یعنی 64 دۆنمە تقریبا 90 دۆنم و نیوی سەوزاییە 90 دۆنم و نیو یعنی ڕێژێکی زۆر زۆرە هەروە بە ئاسانی من ناتوانم بە بە منێکی خێرایی بتوانم دەستکاری کەم ویان من ئەگەر ئاوم نەبێ دەستکاریشکم ئیسفادی لێ ناکەم مشکلەکەی من یعنی بە دەرەجەیەک بێ ئاویە لایەنی پەیوەندیدار مستەمڕ لەگەڵیانا بووین قایم قامێت یەنە لامان ئاگدارمان کردون بەڕاستی و لیژنەی خۆمان لە ناو دیلانستیا ئەنجومەن هەیە سەردانیانەکەن پیان ئەڵێن شارەوانیە دایری ئاوە هەمویان ئاگدارن بە قورآن تا ئێستا هەر ئەگەر هەنێک کات هەیە بەڕاستی لە کاتی جەژن بۆ نوشتەکانە بە تایبەت جەژن ئەمە دوو ساڵە لە جەژنا پێنجان ڕۆژ دەسەرێکی ئاومان نایێنێ ئێمە بێومان لەبیر نەچێ ئێرە یعنی low cost ە high cost نییە بڵێم وەڵام بە دەرەجە یەک سە تا سەد ئەبێ مشتەکانی سە تا سەد بێت باشە یعنی تۆ ئەگەر بچی سەی مقارنەی ئەو پرۆژانی ترکی کە وەکو دیلانستی وایە low cost ە بڕۆ بپرسە لە خەڵک بەداداچنی بۆ کە بزانە دیلانستی لە چ ئاستێکای ئەوان لە چ ئاستەکان کە لە هەمان کات هەردوولاکە low cost بێ باشە high cost نییە بڵێم وەڵا خزمەگوزاری دەرەجەیەکی سە تا سەد ئەبێ وەکو خزمەگوزاری ئەمە درێخیشمان نەگرە بەڵام وەکو ئەو ئەو شتانی کە تۆ باسیەکەی ئەڵێی مەسەلەن پاسکی لەو ئەم ئینانە کە هەتان بێ لە ئێستادا ئێمە باسی لە ئێستادا خزمەگوزاریشمان کردو بە 40 هزار یانی ئەوە نەبێ بڵێن پێشتر 55 بوو کە ئێمە هاتوینە تێرا بووە بە 40 هزار 40 هزار من حەز ئەەکەم نازانم خۆزگە خۆت ڕۆژان لەگەڵمانە بوویتە ئێمە زۆر مشکلەمان هەیە بەڕاستی مەحەتەی ئاومان هەیە سیانەمان هەیە بەڕاستی پاکردنەوەیە کورە سەر یعنی وردەکاری زۆر زۆرە بۆیاخکردنی ناو ڕاڕەوی بیناکانە سیانەکردنی غازە زۆر شتە یعنی ئێستا بگە بۆت باس کەم بدانیشم سی چل خاڵ بۆ تۆ باس کەم بەڵام دەقی هەم هەمێشکانیە خۆی ئەمڕۆ تۆ بڵێ تونەڵی ئینسان یەک نەفەر بەناو دیلانسیا بڕۆ یەکەم شت تۆ لە چاوە بڕیاری دەی باشە یەکسە سی سەوزایەک ئەڵێ وڵا وایە سەوزایی وایە و ئالم بابەتە وە لە هەمان کاتیشا ئێمە نەمانێشت یەک یەک دار وشک بێت بەس تەنها مشکلی باخ باخ وەکو چیمەنمان هەیە شوێنی یاری مناڵ پێشتر پێشتر لە چوار شوێنا بوون ینی شوێنی بچوک بچوک ئێمە هەستاین ئە شوێنانەمان لا بردو کردومانە بە سەوزی وەزای دە نازام سەردانتان کردبێ شوێنێکمان هەیە تایبەتە بە یاری مناڵان چۆن نەتان بینیوە حەزەکەم دوای ئەوش ببینن چکە هەمانە شوێنی یاری مناڵانمان هەیە و و ڕێژیکی زۆر و باش یاری مناڵانی تایە یعنی ئەوە نەبێ ئیهمالمان کرد ئێمە چوار شوێنە بچووکەکەمان کردەوە بە یەک شوێنی گەورە و بۆی بە شێوازێکی باش ئیسفادەی لێ بکەن داوایان لێ ئەەکەم لە لایەنی پەیوەندیدار بەڕاستی بێن بەدەمانەوە چکە بەڕاستی دیلانستی پرۆژێکی بچووک نییە گەڕکی گەڕێکێک و دوو گەڕک نییە تقریبا 672 ماڵە ینی شوێنێکی جوانە بەڕاستی بەڵام بێ ئاوی وای لێکردوین ئەوە تا خۆتانی بینن تا بەڵام سەر ڕای ئەوەش بێ ئاوین خۆ ئاگادارە شەو و ڕۆژمان خسۆتە سەرێک بۆی نێڵین چڵێ گیا چڵێ دار یەک شت وشک. کێشەیەکی تر کە لەم لیژنەیەدا بۆمان ڕوون بۆتەوە بریتییە لە کێشەی ئەو پارانەی کە بۆ سیانە لەلایەن کۆمپانیاکانەوە وەردەگیرێن بە تایبەتی ئاو، کارەبا، شەقام و شۆستەکان، بەڵام لە هەندێک کاتدا خەڵکی گلەیی و گازندەیەکی زۆریان هەیە کە بەپێی پێویست ئەو پارەیە لەناو پرۆژەکەدا بەکار ناهێنرێتەوە. لە ڕووی ئاوە من تا ئێستا کێشەمان و فەترێک هەمان بوو ئاو نەبوو پێم وایە گرفتی ئەم بۆری و شتی وابوو ئەوە چارەسەر کرا. ئەتر هاوڵاتیان لەم نیشتە لەم کۆمەڵگا نیشتەجێبوونانە هەموویان سەرقاڵی ژیانی خۆیانن ئەوە حکومەتە ئەبێ خۆی موئەسەسە دانێ خۆی حکومەت خۆی لە خۆی یعنی موئەسەسە پێشەوەی کە مەسەلەن ئەم لەوە بەرهێنان ئەم عیمارانە دروستەکەن و ئەم گەڕەکانە دروستە خۆیان ئەبێ سیستمێکی وایان هەبێ. مقۆمقۆیەکی زۆر هەیە لە ناو شاری سلێمانیا دەڵێن یاسای چاکسازی خەڵک کە لە ماوەی ڕابردوودا گوایە بڕیارێک لەسەر کەمکردنەوەی بڕی ئەو پارانە دراوە لە ڕێگەی خزمەتگوزاری لە ناو سیتیەکانە ئەمە تا چەند ڕاستە یاخود تا چەند ئەم یاسایە پەیڕەو کراوە؟ دیارە ئەم بڕیارە لەلایەن دەستەی باڵای وەبەرهێنانەوە کە ڕاستەوخۆ سەر بە ئەنجومەنی وەزیرانە دەرچووە لە دووی یانزەی 2019 دواتر لەلایەن ئەنجومەنی وەزیرانەوە لە 26 یانزەی 2019 بڕیاری پێدەرچووە و بووە بە بڕیار و گشتاندنی پێکراوە بۆ هەموو بەڕێوەبەرایەتیە وەبەرهێنانەکان بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانی سلێمانیش ئەم بڕیارەی بۆ هاتوو و بەڕێزیشیان لە سێنزەی سێنزەی حوتی 2020 ئاراستەی بەڕێز پارێزگاری سلێمانیان کردووە ئەوانیش لیژنەیەکیان بۆ دروست کردووە لە لایەنە پەیوەندیدارەکان و سەرقاڵی ئەوەن لە سلێمانیشدا ئەمە جێبەجێ بکەن بەڵام ئەمە هەروا شتێکی هاکەزایی و ئاسان نییە بتوانن بە خێرایی جێبەجێ بکرێت پێویستە کۆمەڵک لایەنی پەیوەندیداری تێدابێ خەڵکی پسپۆری تێدابێ کە شارەزای ئەم بابەتان چونکە ئەمە دانانی نرخە بۆ سیتیەکان لە بەرامبەر ئەوەدا کە ئێمە سێ جۆرە سیتیمان هەیە خۆی 47 هزار یەکەی نیشتەجێبوون هەیە لە سنووری پارێزگای سلێمانی بە ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین و پارێزگای هەڵەبجەشەوە دیارە لەمانە شەش هەزاریان low cost ن کە زۆر نزمن ئاستی خزمەتگوزاریەکانیان و هەروەها 22 هەزاریان ناوەندن و هەروەها نزیکەی هەدە هەزاریان ئەمانە هەم بە نزیکەیە هەدە هەزاریان high cost ن. دیارە ئەمانە هەرێکی نرخی جیاوازیان هەیە و خزمەتگوزاریەکانیان بە شێوەی جیاوازە هەم لە سەوزایی غاز ئاو کارەبا هەموو ئەم شتانە بە شێوەی جیاواز هەیانە هەیانە ڕاستەوخۆ غازی مەرکەزیە تیاندا هەیە سەوزایەکەی زۆر زیاترە تیاندا هەیە ئاوەکەی یاخود کارەباکەی 24 کاژمێریە بەڵام لەوانەیە لە low cost ەکاندا ئەوە نەبێ بۆیە قورسە ئاسان نییە تۆ بتانی بە بە هەڕەمەکی و بە شێوەیەکی خێرا بە پەلە ئەمە بکرێت دیارە ئەمەی کە لە ئەوەی من ئاگادارم لە دهۆک و هەولێریش بە شێوەیەکی جزئی ئەمە جێبەجێکراوە نەخود نەک ئەوەی لەسەر ئاستێکی فراوان جێبەجێکرابێ بەڵکو چەند سیتیەک ئەمەیان کردووە ئەمەیان بەسەردا یاخود خۆیان جێبەجێیان کردووە کاسیان کردووە ئاستی ژیانی خەڵک دابەزیوە و لێبڕینی موچە و کۆمەڵە کێشەی تر هەیە و حاڵ هەرێم لە قەیرانێکی داراییدا دەژیا ئەوان خۆیان دایان بەزاندووە بەڵام ئەوەی کە لە سلێمانیدا هەیە بەڕاستی دانێ بە شێوەیەکی سیستەماتی بکرێ بە شێوەیەکی ڕێکوپێک بەڕێز پارێزگاری سلێمانی لیژنەیەکی دروست کردو و سەرقاڵی ئەوەن بچێتە بواری جێبەجێکردنەوە و دەست پێ دەکەن بە گەڕان چونکە ئەبێ بە سیتی سیتی بگەڕێن و بزانن داخوا ئاستی خزمەتگوزاریەکان چۆنە ئەوجا نرخیان بۆ دابندرێ. ڕاستە ئەوەنەی من ئەمڕۆ ئاگدار بووم لە ناو سیتیەکانی شاری سلێمانیا کۆمەڵێک گرفت هەیە بە تایبەتی گرفتی کارەبا ببورە گرفتی ئاو لە هەمان کاتیشا سەوزایی کەمترین سەوزایی هەیە لە ناو سیتیەکانە ئەمە ئەگەڕێتەوە بۆچی کە لە کاتێکا ئێمە شوێنێک بۆ نمونە ئەکەین بە سیتی ئەبێ سیتی بۆ نمونە سەوزایی تیا بێت قوتابخانەی تیا بێ یان مزگەوت و کۆمەڵێک شوێن سێرەکەی ئەمانە تا ئێستا کەم و کوڕی هەیە بە ناو سیتیەکان. دیارە ئێمە سیتیەکانمان زۆرن لە ناو سلێمانیە 17 سیتیمان هەیە کە تاکو ئێستا ئیجازەی وەبەرهێنانیان نییە مۆڵەتی وەبەرهێنانیان نییە کەواتە ئەوانە لەکەوتونەتە ژێر چاوەدێری وەبەرهێنان کە چۆن دروست بکرێن بە پێی ئەو دیزاینەی کە بۆی داناوە پلانی هەبووە چۆن چۆنی ئەمە ئەمە وەک خۆی دروست نەکراوە کەواتە زۆربەیان نەهاتوونەوەی کە بەڕێزتان باسی دەکەن قوتابخانە و بنکەی تەندروستی و کۆمەڵک شت وەکو ئەوەی کە لە پلانەکەدا هەیە وەکو لە master plan دا هەیە ئەمە جێبەجێ بن وەکو لە نەخشە و لە دیزاینەکەیدا هەیە ئەمە کێشەکە لەوێەوە پەیدا بووە لەوانەیە ئیجازەی شارەوانی یان هەندێک شوێنی تری هەبێ بەڵام ئیجازەی وەبەرهێنانی نییە ئەمەش کێشەیەکی زۆر گەورەیە بەڕاستی لە پارێزگای سلێمانی هەروە لە هەموو ئیدارەی هەرێمدا ئەم ئەم کێشەیە هەیە حەڤدە سیتیمان هەیە کە ئەم کێشانیان تێدا هەیە و تا ئێستا نەچوونەتە ینی مۆڵەتیان پێ نەدراوە یاخود مۆڵەتیان لەوێەوە نییە ئەمەش کێشەیەکی گەورەیە بەڕاستی دیارە هەر سیتیەکیش کە تەواو دەبێت لە ژێر چاوەدێری و بەهێنان دەردەچێت کە تەواو بۆ هەموو شتەکانی تەواو کرد و هەموو ئەو ئەوەی کە لە دیزاینەکەیدا هەیە هەمووی دروست کرد بوو بە باخ و بە دابینکردنی سەرچاوەی ئاو و بە قوتابخانە و بنکەی تەندروستی چی ئەوانەی کە هەیەی ئەگەر ئەوانەی بۆ دابینکردن و کۆتاییان هات و ئیدی لی وەرگیرا لە ژێر چاوەدێری و بەرهێنان دەردەچێت و دەکەوێتە ژێر چاوەدێری لایەنە پەیوەندیدارەکانی تر مەسەلەن ئاو ئاو وەردەگرێت. دەبێ ئاوی بداتی ئاوی بەڕێوەبەراتی ئاوی سلێمانی دەوێت ئاو بدا بەو سیتیە بەڵام هەتاکو گەیاندنەکەی بە بۆڕی گواستنەوەی ئاوی سەرەکیەوە لەسەر سیتیەکەیە لەسەر وەبەرهێنەکەیە بەڵام کە پێی گەیشت و کۆتایی پێهێنا و وەبەرهێنان لێی وەرگرت کۆتایی دێ دەکەوێتە سەر ئاوی سلێمانی ئێمە دەبینین وەزی ئاوی سلێمانیشمان چۆن چۆنی کێشەی زۆرمان هەیە بەڕاستی نەبوونی بودجە نەبوونی قەیرانی دارایی لە هەموو سێکتەرەکاندا کێشەی دروست کردووە لە ئاو لە کارەبا لە لە باخچەکانە بینی زۆربەی باخچەکانی دێرەما ئەوە بلوارەکانە وشک بوو بەشی هەرە زۆریان ئەو هەموو خەرجی کە تیاندا کراوە ئیدی هەموو سێکتەرەکان بەو شێوەیە هاتون و زۆر بەداخەوە. باشە کەواتە هیچ پلانێک هەیە بۆ داهاتوو لە ماوەی ئەم نیوەی ساڵی 2020 مان بەم شێوازە بەڕێ کرد نیوەکەی تر هیچ پلانێک هەیە؟ ئەمە کەوتۆتە سەر بارودۆخی دارایی هەرێمی کوردستان و چاوەڕێین ئینشاڵڵا باش ببێت و بەڵام سەبارەت بە نرخی خزمەتگوزاریەکان لە پارێزگای سلێمانی دیارە لیژنەیەکی تایبەتمەندی پسپۆڕ دروست کراوە بۆ ئەمە کاری لەسەر دەکرێت و چاوەڕێین ئێمەش ئەمە بکەوێتە بواری جێبەجێکردنەوە. کاتە توانین لە بەرنامەی هەنگاو کە یەکەم جارە بتوانین ئەم پەیامە بگەێنین بە من ئەوەی کە معلوماتی ئەمڕۆ زانیاری ئەمڕۆ وەرم گرتووە لە بەڕێزانی پارێزگا بەڵێ لیژنەکە دروست کراوە و خەریکن لەمەودوا ئەمە دەچێتە بواری جێبەجێکردنەوە. کاک میران بەڕێزت وەکو نوێنەری کۆمپانیاکانی خزمەتگوزاریەکانی شاری سلێمانی ئەو ڕەخنە و پێشنیارانەی ئێوە چیە کە ڕووبەڕووتان ئەبێتەوە یاخود ئەو خزمەتگوزاریانەی کە ئێوە ئەیکەن بەرامبەر بە هاوڵاتیان لە پای ئەوە چی ئەگەیەننەوانە لە کاتێکا ئەبینین هاوڵاتیان کۆمەڵێک گلەی و گازندەیان هەیە لە ڕووی خزمەتگوزاریەوە و لە ڕووی ئەو پارەی کە ئەدرێت بە خزمەتگوزاری. بەڵێ سەبارەت بە خزمەتگوزاری نیشتەجێبوون لە ئێستادا خزمەتگوزاریەکان بەڕاستی ئەوەی کە پێشکەش ئەکرێت لە بواری سەوزایی لە بواری ئەمنیە لە بواری چاکسازیایە لە بواری پرۆژەی ئاوایە تقریبا زیاتر لە 20 سێکتەری خزمەتگوزاری ئێمە پێشکەشێکەین بۆ هاوڵاتیان جا پرۆژەیەک بۆ پرۆژەیەکی کە جیاوازە لەبەر ئەوەی هەندێک پرۆژەیە خزمەتگوزارەکەی پارەکەی جیاوازترە لە پرۆژەیەکی تر و ئەکەوێتەوە سەر ئاستی هەم کۆمپانیاکە هەم ئەو خزمەتگوزاری کە خەڵک پارەکەی پێشکەشەکە. لەم ساڵدا ئەبینین کۆمەڵێک گرفت دروست بوو بە تایبەتی بۆ هاوڵاتیان و لە ڕووی مووچەوانێ و فەرمانبەریش هەیە لە ناو سیتیەکانە کارئاسانی ئێوە چی بوو ئەو بڕە پارەی کە بۆ نمونە ئەگەر چەند بڕە پارەیەک ئەدرێت بە خزمەتگوزاری هیچ هاوکاریکی خەڵکتان کردووە؟ بەڵێ تەبان بەهۆی زڕفی کۆرۆناوە کە ڕووی کردە وڵاتەکەمان و جیهانیش ئێمە هەوڵی تەواومان نا هاوکاری خەڵک بکەین هەرچەنە ئێمە بەڕاستی وەکو دەعمێک ناتوانین دەعمی ئەم خزمەگوزاری هاوڵاتیان بکەین بەڵام تا حەدێکی زۆر ئێمە توانیمانە هەم لە ڕێگەی ئاگاداری قایمقامیەتی سلێمانیشمان کردووەتەوە لەسەر ئەو مەوزوعە کە هاوکاری خەڵک ئەتوانین تا مودەیەک بکەین وەکو ناحیە ئینسانەکەی چونکە دواجار بیرت نەچێ ئەم خزمەگوزاریە کۆکراوەی کۆمەڵێ پرۆژەیە تۆ لە بەرامبەر خزمەگوزاریەکە ئەبێ پرۆژانە پێویستی بە بودجەی تایبەت هەیە بۆ نمونە کۆمپانیای تایبەت هەیە لە بواری security یا کە ئێمە گرێبەستمان لەگەڵیا هەیە کۆمپانیامان هەیە تایبەتە بە بواری مەسعەد ئێمە گرێبەستمان لەگەڵیا هەیە و کارمەندی پاکردنەوەمان پێویستە و کارمەندی تەکنیشیمان پێویستە دواجار لە کۆی پارەی خزمەتگوزاریەکە ئێمەش پێداویستیی زۆرمان هەیە ئێمە حەزمانە کرد لەم پرۆژە لەم وەزعی کرۆنایە بمانتوانێ هاوکاریی زۆر خەڵک بکەین بەڵام بەڕاستی دەستمان بەسراوە لەبەرەوەی ئەرکێکی زیاتریش چووە سەرمان حەتا ئەوەی بۆ جەنابتانی باس کەم پرۆژەی ڕشتنی دەرمان و تەعقیمکردن ئەمانە پرۆژەیەکی تازە بوون هات بەشێکی تازە بوون هاتنە ناو زڕوفی خەدەماتەوە تا حەدی پێویست ئێمە توانیومانە بە پێی ڕێنمایەکان کە لەلایەن حکومەتەوە ئەو لیژنەی تایبەتن بە کۆمەڵگاکانی نیشتەجێبوون پەیڕەوی ئەو پرۆژانەمان کردووە لەبەرەوەی کەمترین حاڵەتی کۆرۆنا ئیشەڵا دروست ئەبێت دروست نابێت لە پرۆژەکەمان. بەڵێ بەڵام لە کاتێکا ئەبینین هاوڵاتیان لێرە کۆمەڵێک گلەییان هەیە لە ڕووی بەکارهێنانی مەسعەدەکانیان و هەندێک جار ئەڵێن چەند ڕۆژی پێ ئەچێت مەسعەدێک ئیش ناکات ئەبێ ئێمە بە قادرمە بڕۆین لە ناو شوقەکانمانەوە یاخود ئەڵێن بە پێی پێویست چالاکی نییە لە ناو سیتیەکانە ئەوا سەری ساڵ دروست ئەبێ یاخود نەورۆزە یاخود ڕۆژی جیهانی مناڵانە شتێکی دڵخۆشکەرە چالاکیەکی دڵخۆشکەرەیەک نییە لەناو سیتیەکانە ئێوە وەکو کۆمپانیای خۆتان یاخود وەکو بەرپرسی کۆمپانیاکان چیتان کردووە چ پڕۆژەیەکتان هەیە بۆ داهاتوو یان لە ئێستا؟ خۆی لە ڕاستیا شتێک هەیە ئەمانەوێ بیڵێین یانی لە کۆی پڕۆژەکانی نیشتەجێبوونا لە هەرێمی کوردستانا. بە شێوەی دوو ئاست پۆڵێن کراوە. ئاستێکیان پڕۆژەکانی high cost ن کە پڕۆژەکانی گرانبەهان، tower ی بەرزن، خزمەتگوزاری زۆر مۆدێرنیان تێدایە. پڕۆژەیەکیشمان هەیە پڕۆژەکانی low cost ن، نرخی شوقەکانیان کەمە. یانی تۆ ئەبێ بە ئینسافەوە سەیری ئەم شتانە بکەین. یانی کە تۆ یەیت سەیری خزمەتگوزاری پڕۆژەیەک ئەکەیت، ناکرێت تۆ لە لە جوانکا لە جوانی عیمارەکەوە سەیری بکەی، لە جوانی باڵەخانەکەوە. ئەبێ بێی چی؟ ئەبێ بێیت سەیری خاڵەکانی ئەم خزمەتگوزارییە بکەی، ئایا لە ڕێی پاککردنەوە ستافێکی بەتوانای هەیە، ئایا لە ڕێی خزمەتگوزاری مەسعەدەوە ستافێکی بەتوانای هەیە، ئایا لە ڕێی بەڕێوەبردنەوە ستافێکی بەتوانای هەیە، لە ڕێی سەوزاییەوە ئایا مەساحەی سەوزایەکەی چەنە؟ ئێمە هەموو کاتێک ئێمە کێشەیەکمان هەبووە لەگەڵ لایەنی حکوومەت هەمان ئێستا ویستوومانە پڕۆژەیەکی وا هەبێت پۆڵێن بکرێت یعنی خزمە گوزارەکان پۆڵێن بکرێت لەسەر ئاستی وەکو جەنابت دەفەرمی کە باسی کۆمەڵی کۆمپانیاکەی کەمتەر خەمیان هەیە ڕاستی ئەبێ ئەو کۆمپانیانە تەسنیف کرێن کۆمپانیایەکی من بۆ نمونە کۆمپانیایەکی باشە یان کۆمپانیایەکی خراپ نابێت لە ئاستەکەی منە جێژیت کرێ ئەبێ پۆڵێنێ بکرێت چونکە بۆ ئەم شتە لە لە ئەساسا شتێکی ساندەر نییە ئیلاقەی بە بە ڕووبەری زەویەوە هەیە ئیلاقەی بە تەمەنی عیمارەکەوە هەیە. باشە ئەم پۆڵێنە کراوە لە ئێستا؟ ئێمە پێنج پێشنیارمان هەیە بەڕاستی بۆ لایەنی پەیوەندیدار بەڕاستی زۆر زۆر زەروریشە تا ئێستا چەند جارێک ئیشیان لەسەر کردوە بەڵام وەکو پێویست نەبووە. پێشنیارەکانمان چی بوون؟ یانی بۆ نمونە خاڵی یەکەمیان لەسەر ئاوی حکوومەتە. ئاوی حکومەت زۆر جار هاوکار نەبوو بۆ پرۆژەکانی نیشتەجێبوون. بەشێ لە پرۆژەکانمان کەمایی زۆر بەخۆیەوە بینێ. ئەمە چی ئەکات؟ یانی کە کۆمپانیایەک بێت ئاو بکڕێت کولفەیەکی زیاتر خەرجەکا. دواجار ئەوی هاوڵاتی پارەکەی بات. ئەمە یەک خاڵی یەکەم. خاڵی دووەم خاڵێکی زۆر گرنگە تا ئێستا حکوومەتی هەرێم بیری لێ نەکردوێتەوە. چییە؟ نۆژەنکردنەوەی باڵەخانەیە. بەڵێ. بەڵێ نۆژەنکردنەوەی باڵەخانە چییە؟ ئێستا بۆ نموونە پڕۆژەی کە ئێمە لێرە ئەم debate ەی تا ئەنجام دەدەین پڕۆژەیەکە تەمەنی دە ساڵە لەوانەیە پێنج ساڵی کە ئەم پڕۆژەیە داخوران دروست بێ ڕەونەقی بۆیاخ و هەیکەلی عیمارەکە زۆر ناشرین بێت باڵەخانەکە ئەمە تا ئێستا یاسایشی بۆ دەرنەکراوە لەسەرەوەی کە ئایا داخوران کێ بیکات چ لایەنێک بیکا ئایا هاوڵاتی چۆن چۆن ئەم ئەم داخورانە معالەجە بکات ئایا بەجێی بێڵێ پرۆژەکە ئایا دواجار حکومەت بڵێ ئەم باڵەخانەیە ناشرینە ئەبێ کەسێک بێت ئیعماری کاتەوە ئەمە ئەبێ بەڵام لێرە هاوڵاتی ئەڵێت ئێمە خەڵک بە کۆی گشتی ئەڵێت ئێمە پارەی خەدەما یان بڵێن خزمەتگوزاری ئەین بۆ لێر لەم شتانەیە سەرف ناکرێتەوە بەڕێزم تەبان لەسەر مەسەلەی خزمەتگوزاری خزمەتگوزاری تەسبیت کراوە لایەنی پەیوەندیدار هەیە ئەتوانی وەکو جەنابتان ئیستفتای لەسەر بکەن بزانین خزمەتگوزاری چیە لەسەر خزمەتگوزاری لەسەر پاکردنەوەیە باخچەیە سەوزایی ئەو شتانەی کە باسم کرد بەڵام مەسەلەی ئیعمارکردن تەعمیرکردنەوە کارێکی گرانە کولفەیەکی زۆری تێچێت و خاڵێکی کەش حەزەکەم بۆ جەنابتانی ڕوونکەمەوە کە تا ئێستا ئیشی چەند جارێک ویستراوە ئیشی لەسەر بکرێ مەسلەی چییە دەستگایەکی تایبەت دەستگایەکی تایبەت بە نیشتەجێبوون چونکە بمانەوێ نەمانەوێ ئێستا نیشتەجێبوون پڕۆژەیەکی تازەیە لە دە ساڵی پێشووە هاتۆتە ناو حکومەتی هەرێمی کوردستان ناو هەرێمی کوردستانەوە پێویستی بە دەستگایەک هەیە بۆ بەڕێوەبردنی ئەم پڕۆژەیە ئایا من کاری من وەکو خزمەتگوزاری چییە؟ ئایا کاری هاوڵاتی ئیلتیزامی هاوڵاتی چییە لە بەرامبەر منا؟ ئەمانە ئەبێ هەمووی تەنزیم کرێ زائیدەن پڕۆژە یاسایەکی گرنگیش پڕۆژە یاسایەکی گرنگیش پێویستە کە تا ئێستا نیمانە لەسەر بواری نیشتەجێ بوون ئەمە ئەمە فاکتەرێکی سەرەکییە فاکتەرێکی سەرەکییە کە ئەبێ ئیشی لەسەر بکرێت. بەڵام بۆچی نەتان کردوە ئەوە چەند چەنەها سیتی کراوەتەوە ڕۆژ بە ڕۆژ سیتەکان لە گەشەکردنان بۆچی تا ئێستا ئەمە خەمساردی پێوە دیارە؟ بەڵێ قسەکەت تەواوە، ڕاستە پڕۆژەکان زۆرن لە بەڵام لەسەر ئاستی بەڕێوەبردن وەکو پڕۆژە یاسایەک نییە، ئەمە ئەبێ لایەنی حکومەت، خەڵکانی پسپۆڕ، خەڵکانی شارەزا هەم بە بەشداری ئەو کۆمپانیا خزمەتگوزارانەی کە ئەزانن نوقتەی زوعفی پڕۆژەکان چییە، ئەمانە لایەنی پەیوەندیدار ئەتوانێ کۆنگرەیەکی بۆ دروست کان، سیمینارێکی بۆ بکات بۆی بیکا بە پڕۆژە یاسایەک ئەو کاتە لە پەرلەمانی حکومەتی هەرێمی کوردستان دەربچێت یانی ئیقراری پێ بکەین هەموومان مولتەزیم بین زۆر نەواقسی گرنگ هەیە بیری لێ نەکراوەتەوە ئەبوایە بکرایە. سیستەمی تکاکردنی کارەبای مۆلیدە لە سەرجەم سیتیەکانی سلێمانیە 24 کاتژمێریە لەو کاتی کە کارەبای نیشتیمانی نامێنێ پێویستە لە ڕێی مۆلیدەوە کارەبا دابین بکرێ بۆ سیتیەکە لەبەر چەند هۆکارێک هۆکارەکان ئەوەیە کە سەرجەم سیستەمەکان وەکو. مەساعد وەکو سیستەمی ئاو دابینکردنی ئاو بۆ هاوڵاتیان وەکو fire alarm و فایەر فەیتون و کۆمەڵێ شتی تریش ئەمانە سەرجەم پێویستی بە کارەبای بەردەوام هەیە لەبەرەوە لە ڕێگەی ئەم وێستگانەوە ئێمە توانیومانە کارەبای بەردەوام بۆ هاوڵاتیان دابین بکەین. ئەو لیستانەی کە لایەنە جێبەجێکارەکانی خزمەتگوزاری سیتیەکان پێشکەشیان کردووە بە لیژنەکەمان کۆمەڵێک بڕگەی زۆر لەخۆ دەگرێت کە هەمویان پێویستن بۆ پڕۆژەکان بەڵام کێشە لە دڵنیابوونەوەدا هەیە و لە هەمان کاتا خزمەتگوزاری وەک پێویست پێشکەشی ناو سیتیەکان ناکرێت. ئەوەی بینەری بوون کە لە ئێستا ئێمە باسمان کرد ئەو گرفتانە بوو کە لە ناو سیتەکاندا هەبوو بەداخەوە کە تا ئێستا هەندێک لە سیتەکان گرفتەکانیان بۆ چارەسەر نەکراوە هیوادارین بەرنامەی هەنگاو لە ئێستایا توانی بێتی تیشکێکی تەواوی خستبێتە سەر ئەو گرفتانە و گەیشتبێتە شوێنی مەبەست تا بەرنمەیەکی تر و هەنگاوێکی تر ماڵتان ئاوادان بێت.